بپی آمارەکە کە لای ئێمەیە سێ ڕووداوی هاتوچۆ بووە لە سێ ڕۆژی جەژنی نەورۆز. لەو سێ ڕووداوە چوار منداڵگیانی لەدەستداوە و سێ کەسی تریش بریندارە، دوو ئافرەت و منداڵە. ڕۆژی یەکەم ڕۆژی نەورۆز لە هاوینەهواری سەرتەک ڕووداوێکی شێلان هەبووە کە منداڵێک شێدرا لەلایەن ئۆتۆمبیلێکەوە، بەڵام برینەکەی سووک بووە. ڕۆژی دووەم ڕووداوێکی پێکدادان بووە لەسەر ڕێگەی کەلارخانەقین، ئۆتۆمبیلێکی شۆفرلێت لەگەڵ ئۆتۆمبیلێکی تری جێب شیرۆکی لە نزیک گوندی تۆپ ئاسکەر. بەهۆی ئەو ڕووداوە کە پێکدادان بووە دەست بەجێ سێ منداڵگیانی لەدەستداوە. ڕۆژی سێیەم لەسەر ڕێگەی کەلار دەربەندیخان ڕووداوێکی تری پێکدادان هەبووە کە لەو ڕووداوەش منداڵێک گیانی لەدەستداوە، ئۆتۆمبیلێکی جۆری تۆتا دەبڵ لەگەڵ بارهەڵگرێک، ئەوش بەداخەوە منداڵێک گیانی لەدەستداوە. لەناو ئەو ڕووداوانە چوار منداڵ گیانی لەدەستداوە و سێ کەسی تر بینیندار بووە کە دوو ئافرەت لەگەڵ منداڵەکە. ئەمە باسی ئەوە بکەین هۆکاری گیانلەدەستدانی ئەم منداڵانە چییە؟ بەڕاستی هۆکارەکەی ئەوەیە کە ئەم منداڵانە بەهۆی بەکارنەهێنانی کورسی تایبەتەوە بووە و هۆکار ڕووداوەکانش بەهۆی پابەند نەبوون بووە بە ڕێنمایەکانی هاتوچۆ. ماوەکانی ڕابردووە تا چەند ئەو بایکۆتە بەردەوامیان بوو؟ چندێک لە پۆلیسەکانی هاتوچۆ لە دەوامابوون لەو جەژنە؟ وەکو بایکۆت لای ئەمە تەنە هەڵوێستێ بوو لەلایەن هەندێک لە کارمەندان و ئەفسەرانەوە، دەوام هەر بەردەوام بووە. لە ڕۆژانی نۆرەزا هیچ بایکۆتێک نەبوو لەلایەن بەڕێبراتی هاتوچۆی گەرمانە. هەمووی وەکو پێم وتی پێش نۆرەز ئێمە ڕامانگەیان کە دەوام ئاسایی بووە لە سێ ڕۆژی جەژن لە بەڕێبراتی هاتوچۆی گەرمان.